هەر ئێستا ئەوڕۆ هاتوین لێرە لە پرسەی شەهید دیار، شەهیدی سەرکردە، شەهیدی ئەندامی کۆنسەی سەرۆکایەتی پارتی کرێکارانی کوردستان، لەو پرسەیە بەشداریمان کرد و ئێمە پرسە و سەرەخۆشی خۆمان لە بنەماڵەی شەهید دیار و سەرکرد کۆنسەی سەرۆکایەتی پارتی کرێکارانی کوردستان و گەلەکەمان بە گشتی دەکەین. بەراستی ئێوە شەهیدی هەموو نەتەوەکەمانە بەداخەوە و ئێمە خۆمان بەراستی ئەم تاوانە ڕسوا دەکەین. ئەمە دەستدرێژیەکی گەورەیە بۆ سەر گەلەکەمان و بۆ سەر خاکی هەرێمی کوردستان و بە پێمان وایە ئەم شەڕە ئەمە 40 ساڵە بەڕاستی بە شەڕ چارەسەر نابێ. ئێمە لەگەر ئەوەین کێشەکان بە ئاشتی چارەسەر بکرێ، حەتا لە ناوخۆی تورکیا لە بەینی کورد و حکوومەتی تورکیا و لە نێوان سوپای تورکیا و لە نێوان گەریلا و پارتی کرێکارانی کوردستان کێشەکان بە ئاشتی چارەسەر بکرێت. شەڕ لەم 40 ساڵی ڕابردوو جگە لە زەرەر و زیان بە هەردوو میللەت و میللەتانی تری تورکیا هیچی تری بەدەستەوە نەداوە. هەموو کاتێک گرینگە کورد یەکگرتوو بی لە بەرامبەر هەموو هێرشێک، لە بەرامبەر هەموو دەستدرێژییەک، چونکە خۆ کورد دەستدرێژی ناکاتە سەر خەڵکی تر. ئەوانەی دەستدرێژی دەکەنە سەر کورد، دەستدرێژییە بۆ سەر هەموو نەتەوەی کورد. ئێمە ئەوە بە گرینگ دەزانین. جا هەر چۆنێک بۆ بکرێ ڕووبەڕووبوونەوە شتێکی مهیمە، پیرۆزە. پێداویستییەکانی ئەم قۆناغە یانی وەک شتێکی یانی بەڵگەنەویستە بەدی هەمیشە لە یەکگرتن و یەکڕیزیا ئەتوانین باشتر خزمەتی کێشەی گەلەکەمان بکەین و لێرەشەوە بۆ شەهیدبوونی کاکە دیار و هاوڕێکانی پرسە و سەرخۆشی خۆمان ڕاگەیەنین و هیوادارین کە ئەمە دوا کۆسی ئەم حیزبە و ئەو لایەنە بێت و بێگومان هیوامان وایە لە داهاتووشا هەنگاوی باشتر بنێن بۆ یەکڕیزی بۆ خزمەتکردنی کێشەی نەتەوەکەمان لە کوردستان. ئێمە هەمیشە ئەوەمان دووپات کردۆتەوە، ئێمە پێمان وایە بەو جۆرە کێشە، کێشەی نەتەوەیەک چارەسەر ناکرێت، هەمیشە ئێمە پێویستە بگەڕێینەوە بۆ چارەسەری سیاسیش و بێگومان یەنی ئەو جۆرە کردەوانەیش نابێتە مایەی کە بەڕاستی کێشەی میللەتەکەمان لە پارچەیەکی کوردستانە بەرەو داکشان بچێ و ئەمە وا ناکا کێشەکە چارەسەر بکرێ. هیوامان وایە ئەم جۆرە کردارانە ڕابگیرێت و بچین سەر ڕێبازی سیاسی و ڕێگەی سیاسی و ڕێگەی گفتوگۆ بۆ چارەسەری. ئێمە پێمان وایە چارەسەری دیموکراتی چارەسەری کێشەی کورد دەکات، بەردەوام بە وتوێژ و دایلۆگ و حیوار ئەتوانین کێشەی میللەتەکەمان چارەسەر بکەین، نەک بە ڕووبەڕووبوونەوە و شەڕ و بەڕاستی شەهید بوون و کوشتار و ئەو کێشەی کە تووشی گەلەکەمان دی. هەمیشە یەکێتی نیشتمانی بە درێژایی خەباتی خۆی پێی وابووە ڕێگەی سیاسی ڕێگەی چارەسەرە بۆ کێشەی میللەتەکەمان.